ئێستا ئەچین بۆ پەڕەی HTML لەوێ بەشی هێدەر دروستەکەین دەچین ناپەڕەی HTMLەوە لێرە بەشی هێدەر دروستەکەین سەرەتا تاگی هێدەرە نووسین کە تاگیەکە لە تاگەکانی HTML 5 دواتر لەناو ئەم تاگەیە دیڤێک دروستەکەین ئەم دیڤە کلاسێکی بۆ نووسین بە ناوی هیرۆ تێکست بۆکس هیرۆ تێکست بۆکس وا ئینتەلێکی ەکەین لێرەیە نووسینێکە نووسین وەکو تایتڵ دەنووسین ئێچی یەک بۆی ئەو نووسینە گەورە بێ وا لە بەینی ئێچی یەکە نووسینێکە نووسین بە کوردی بۆ نمونە هەر نووسینێک بێت بەڵام کوردی بێ بۆ نمونە من لەبەرەوەی ئەم وێبسایتە بۆ خواردنگەیەک دروستەکەم ئەتوانم نووسینێک بنووسم کە لەگەڵ خواردنگەی یا بگونجێ لێرە دەتوانین بڵێین خوات لەگەڵ خواردنی بێتام و برێکێک دائەنین لێرێ بۆی بێ بە دوو ڕیز دواتر ئەڵێین بەخێر بێیت خواردنی تەندروست و بەتام ئەمە نووسینێکە تۆ ئەتوانی هەر نووسینێکی تر بەدەوڵ بێ ئەتوانی ئەو نووسینە بنووسی لە بەینی ئێچ یەک بۆ ئێچ یەک ئێچ یەک و سلاش ئێچ یەک دواتر لە خواری ئەم نووسینە ئەمانەوێت دوو لینک هەبێت دوو بەتن هەبێت هەڵبەتە ئەم بەتنانە بەچی دروستێکین بە ئەی دروستێکین واتە لینک بۆ هیچ شوێنێک نەڕوا ئەم لینکە وا کلاسێکی هەبێ کلاسەکەی ناوی بی تی ئێن بێت واتە بەتن وا بۆ یەکەمیان ئەنووسین بەتنی مەین واتە جیایەکەنەوە لەوی تر بۆی ستایڵی دێنێ لێرە مەسەلەن ئەنووسین برسیمە خواردنی خۆشش لەبەردەستا بێ بەڵام تار بەوی برسیتە بێ دواتر ئەیەکی تر ئەمەش بۆ هیچ شوێنێک ناڕوا وا کلاسێکی هەبێ بە هەمان شێوەی سەرەوە کلاسی بەتنی هەبێ و هەروەها کلاسی بەتن سەبیشی هەبێت واتە دوو کلاسی هەبێ هەروەکو سەرەوە چۆن دوو کلاسی هەیە ئەمیش دوو کلاسی هەبێت لێرەیە ئەڵێین زیاترم پیشان بدە وا سەیڤ یەکەین ئێستا ئەگەر بڕۆینە سەر پەڕەی HTML-ەکەمان سەیرێکی بکەین بزەین چۆن دەرکەوتووە ئەمە مینیمایزەکەین و ئەچینە سەر فۆڵدەری پرۆجێکتەکە دوو کلیک لەسەر فەڕەی ئیندێکسەکەین ئەبینیت ئەمە بەم شێوەیە دەرکەوتووە کە جۆری خەتەکەی وەرگرتووە هیچ کێشەیەکی نیە لەگەڵ جۆری خەتەکەیە بۆ هەردوو بەتنەکەش دەرکەوتووە ئێستا ئەچینە سەر فەڕەی CSS بۆ ئەوەی ستایڵ بۆ ئەم پەڕەیە بنووسین سەرەتا بۆ ئەوەی هێدەر ستایلێکی هەبێ دەنووسین هێدەر نەمە دۆت هێدەر ئەڵبەتە دۆت هێدەر بەڵام لەوێ وازانم کلاسی هێدەرم پێ نەداوە ئەبێ لێرە کلاسێکی بەنێن بە ناوی هێدەر سەیڤ یەکەین ئێستا گەڕێنەوە هێدەر چۆن بێ ڕەنگی چۆن بێ باکگراوندی چۆن بێ لێرە ئەڵێین باکگراوند ئیمەیجێکی هەبێ باکگراوند ئیمەیج ئەم باکگراوند ئیمەیجە چی بێ URL فۆڵدەری ئیمەیج ئەتوانین لێرە بەڵێ فۆڵدەری ئیمەیج بەڵام بێ پێشتر دەرچین لە CSS-ەکە دواتر فۆڵدەری ئیمەیج دواتر ئەو وێنەیە کە یەکەین بە باکگراوند ناوی هیرۆیە هیرۆ یا هیرۆ لارج فەرق ناکات با هیرۆ بێ و سیمی کۆلۆنێکی وەدانین ئێستا ئەم وێنەیە بۆ باکگراوند دواتر سایزی ئەم باکگراوندە دیاری یەکەین باکگراوند سایز دەیکەین بە کەڤەر بۆ کەڤەر چکە ئەمەوێ وێنەکە پڕاوپڕی ئەو شوێنە بێ کە هێدەر داگیری کردووە زیاد و کەمی نەبێ لە وێنەکە نەبڕێ دواتر باکگراوند پۆزیشن لە چ شوێنێکەوە ئەم وێنەیە نەگۆڕ بێ لە کاتی بچووکردنەوەی براوزەرەکەیە با لە ناوە ڕاستاوە بێ واتە ئەگەر براوزەرەکە بچووکرایەوە لە هەموو لایەکەوە بچووک بکرێتەوە نەکەنها لە سەرەوە یان خوارەوە یا لای ڕاست و چەپ
دواتر قباري برزي ام هي دراتون بي واتا هايتي تنبت هايتي الين صد لصد viewport height viewport height واتا اويك لتول براوزر كيا اي بينيت املي را هايت من دياري كردو اتمن اويك اي بينيت براوزر كيا پراپوري براوزر كيا بيت ويدس بو دياري من نكردو چونك با دياري كردني هايتا كا براوزر خوي اوتوماتيكي ويدسد بو دياري اكات استا اگر ما سيف كينو جاري كتر بشين واسر پر رقمان و ريفريش اكيب كين أبيني أستا وينا كمان هاتوا و نسينا كان دركة اشتكي جوانا